لە مۆسکۆ کۆنفرانسێکی نێودەوڵەتی تایبەت بە جیهانی بوون و کێشەکانی بەڕێوە چوو کەتیایدا شارە پسپۆرانانی پ وڵات بەشدارن لە نێویاندا شێکی ئەکادمی لە باشووری کوردستانەوە بە فەرمی بانکشتی کۆنفرانسەکە کراون دکتۆر ئەمە نوررە دینی سەرۆکی شاندەکا گرنگی بەشدار بوون لە کۆنفرانسەکەی خستە ڕوو ئاستی هەرێمی کوردستان لە ڕووی پەیوەندێ جۆرەەوە جورەکان بە شێوەیە گشتوەکە لە کۆنگگریەکی وەکو ئەم کۆنگرێکە بەمانایی و شە کۆنگگرێنینی و دەوڵەتی بانکێش لە کرێوە و زانکۆەکانی هەرێمی کوردستان حەزوران هەیە و لەوێش لە توارچێوەی ئەم کۆمەڵبندیە ئەکادمیە کە تێیدا بە سەدان عقلی زانستی و توانە ئەکادیمی لە وڵاتانی دنیاوە، کۆ دەبنەوە سەڵوباسیان لەسەر پر هەرە گرنگەکانی دنیا دەبێت دەرهەتی ئەوت بۆ دەرەەخسێک کە تۆ گویللەوان بگری هەروەها ئەوانیش گوێ لە تۆ بگرن پرسی کورد لە ڕۆژەڵاتی ناوەڕاست و ڕیفرندۆمی باشووری کوردستان لەنێو زۆربەی پانێڵەکاندا مژاری هەرە گەرم بوون کە شارەزاو بەشداربوووان گەنگشەی چڕوو پڕیان لە بارەوە کرد. د کوم فرانسې نړیوال تاهريک له شان دي ځنګوکان بس له بابت جواز ځنګوکان کومه ځو کو شان دي هریم رسن په ځربلې کومفرانس او مونیخ یو ملواني ک او تارک محبوب دربارې رول ځهنجري لسره ئەکتەر نانەودوڵەتەکان و هەریم کوردستانیشوەکو بنی هێناوکە یەکێکە لەو هەریمانەیەە لەسەر ئاسی جییهان وەکو ئەکتەرێکی ن نەودوڵەتی وە بەڵام زیاتر لە ئەکتەرێکی دەوڵەتی ڕۆلی جێراوە و لا زۆر دۆزی کورد بەهۆی پرسسیگرۆبارریزیشن بەرەو پێ سباسی بۆ ماکردەوە هەرمی کوردستان مافە نێودڵەتیەکانی بەککارهێناوە کە لە ڕوانانگەی یاسای نودوڵەتی و مافی داوە بە هەموو نەتەوەوەیە بۆ ئەوی بیتوان بگن با ئامانجیخواان. لەپاڵ بەشداری کردنیان لەم کۆفرانسە نێودەوڵەتەدا، شاندەکەی کوردستان دەیەوێ، پرا بە پەیوەندیەکانی بدات لەگەڵ زانکۆکانی روووسیا و جییهان، دەمانی وەکوی ئەو زانکۆی لوبنانی فەەنسی پەیوەندەکی ڕاستە و خۆ درست بکەین لە گە زانکۆکانی رووسیا بەتایبەت یوانەیە کە لە مۆسکۆدا هەن بتوانین هەندێک مزەکەاتی تەفاهمم مور بکەین بۆ ئاللوگۆرکردنی مامۆستایان بۆ ئالوگۆرکردنی قوتابیان هاتنمان بۆ ئێرا بەشێکیان پەیوەندە بە ئەوەی ئەم تکانێک بۆو ڕێکەوتن نامەیە بدەین ئەو ڕێکەوتن نامش بریتە لەکردنەوەی بەشی زمانی رووسسی لە هەرێمی کوردستان لە زانکۆی للووبنانی فەنسی لە هەر می کوردستان کەبێت یەکەمیز زانکۆ کە بەشی زمانی رووسسی لێدەکرێتەوە. پێنجەمین کۆنفرانسی بە جیهانی بوون، کە زانکۆی مۆسکۆی حکومی بەڕێوەی دەبات زیاتر لەپۆجییهان بان کێشکراون و تا کۆتایی ئەممانگا گەنگشەی پرسەگەرمەکانی جیهان دەکەن. داوتتکردنیشاناندێکی زانکۆی لە کوردستانەوە، دەرخەری ئەو ڕاستەیە کە رووسیا دەیەوێت لە سەررجەمبوارەکان گرنگی و بایەخی زیاتر بدات بە باشووری کوردستان. خوشوی محمد، کردستان 24وار